ژینگە پارێزانی دام و دەستگا تەندروستیەکانە لە چەمچەماو سەرباری دواکەوتنی موچەکانیان بۆ ماوەی سێ مانگ کاری ژینگە پارێزی خۆیان ڕانەگرتووە. ژینگە پارێزانی دام و دەستگا تەندروستیەکانی چەمچەماو کە کاری خۆیان بەباشی ئەنجام داوە داوا دەکەن چیتر موچەکانیان دوانەکەوێت کە وەکو کرێی کارەکەیان وەری دەگرن. سێ مانگە موچەماو وەرنەگرتووە وە داواکاری لە حکوومەت هیچ پەیوەندی بە کۆمپانیاوە نییە. ئێمە گلەیمان لە کۆمپانیە چکم هەموو مانگ لە کاتی خۆیان موچەیاو بە ئێمە وە چوار مانگ ڕابردوو لە گیفان خۆیان ئاشیانداوە بە ئێمە. ئێمە هیلاکە بین و بەسکەی فەقیرین و گشتمان لەگەڵ بێپارە نەبی نایەنە ئیشە ناکەین و هەمومان نیوەمان کرێچیە نیوەمان پارەی هەنیە گەنجەکانمان هەمووی کرێچی نووزنیان ناوەردە فەقیرە ماڵ و مناڵیان هەیە. کۆمپانیای سەرپەرشتیاری پاکردنەوەی نەخۆشخانەکانی چەمچەماڵیش حکوومەت بەوە کار دەزانێت کە هێشتا ژینگە پارێزان کرێی چەند مانگێکی کارەکەیان وەرنەگرتووە. کۆمەڵە ئیشی خەستخانەکان دراوەتە سەر ئێمەیە وەک پاکردنەوە وەک ئەشای مواد و شت بۆ ماندێ دەرمان و شت بە تایبەتی ئەم شتانە و زۆربەی ئیشە قورسەکانیش لەسەر ئەم کۆمپانیایە کەوتووە. لە مانگی یەکەوە موچە وەرەگرین چوار مانگمان لە گیفانی خۆماندا وەک من وەک نوێنەر کۆمپانیاکە قساکەم کۆمپانیای نمەک سێ مانگیشمان لە ئەنجومی وەزیران ڕاوەستاوە کتابشتیشمان بەرزەوە کردووە بۆیان بەس دەیوانە سەرفی ناکەن بۆ من. بەڕێبەری تەندروستی چەمچەماڵیش دەڵێت نووسراوی پشتگیریان بۆ کۆمپانیاکە کردووە بودجێی کارەکەی وەربگرێت و دەڵێ ئێمەش نازانین حکوومەت بۆچی بودجێی کۆمپانیاکەی ڕاگرتووە. بانگی کۆمپانیەکەمان کردووە لە پرسنەوەمان لەگەڵا کردووە کە هۆکار چییە موچی ئەو کارمەدانە دووە ئەکەوێ ئەمە کارەکە دەسەر ئاسی خزمەتگوزاری ئەو کرێکارە بەڕێزانە و نەخۆشخانەکانی ئێمە ڕەنگە تووشی کێشە و گرفت بێ. وەڵامی کۆمپانیەکە ئەوەیە کە ئەو پارە لەلایەن حکوومەتی هەرێم و تازە بۆیان سەرف نەکراوە. ئێمە چەند جارێک نووسراومان کردووە بەڕێبەرادی گشتی تەندروستی سلێمانی بە هەمان شێوە نووسراوی کردووە بە وەزارەتی تەندروستی لە وەزارەتی تەندروستیش بەرزەوە کراوە. بەڵام بەڕاستی ئێمەش بە دەقیق نازانی هۆکارەکە بە تەواوەتی چییە، بەڵام وەڵامی کۆمپانیەکە هەر ئەوەیە کە ئەو پارەیان بۆ سەرف نەکراوە تا ئێستا. لە کاتێکدا مەترسیەکانی کۆرۆنا کۆتاییان ناتووە و پاکردنەوەی دام و دەستگا تەندروستیەکانی شەرکێکی گرنگە ژینگە پارێزان و تەندروستی چەمچەماڵ داوا دەکەن حکوومەت یاریان پەلە بکات لە خەرجکردنی بودجەی کۆمپانیاکە تاوەکو موچەی ژینگە پارێزان لەوە زیاتر دوانەکەوێت. عومەر غەریب، کورساد نیوز، ئەزای چەمچەماڵ.